ئێمە وەکو هاوڵاتیانی شاری کۆیە پاڵپشتی خۆمان دەردەبڕین بۆ شەڕڤانان لە خۆرئاوای کوردستان بۆ گەلی کورد لە لە خۆراوا هەموو پشتیوانێکیان دەکەین ئامادەین بە هەموو شێوەیەک مان بگرین خۆپشاندان بکەین ئیشەڵا لە ڕۆژانی داهاتوو ئیشەڵا وەزعەش بەردەوام نابێ بەڵام ئەگە بەردەوام بوو هەڵدەستین بە کۆکردنەوەی خواردن و جل و بەرگ و بۆ مەسەلەی مادی و بە هەموو شێوەیەک لە خزمەتیان داین و پەڵپشتیوان دەکەین و شەو ڕۆژ من وەکو شخصی خۆم یعنی لە تاوان خۆم لێ ناکەی بەڕاستی زۆر زۆر گرینگە ئەمن ئێستا حەز بەوە دەکەم یعنی کورد زۆر یەکگرتووە سەبارەت بە باشووری کوردستان ئێستا حیزبەکان چەند ساڵە حیزب هەبوو ناوی حیزب نایەنم حیزب هەبوو بۆ مەسلەی خۆراوە نەدەهات بۆ خۆپشاندان و بۆ هاریکاری ئەوڕۆ ئەوان لە پێش ئێمەوە ئامادەن و ئیسعدادی ئەویان تێدایە هاوکاری ڕۆژاوا بکەن. وەڵای پەیامی من وەکو هەر هاوڵاتیەکی ئەو کوردستانە هەر چوار پارچەی کوردستان بێتە یەک وەکو ئافرەتێک دەستپێشخەرم بۆی کەوا ئامادەم بۆ هەموو هەلومەرجێک کە دێتە بەر کورد و دوایی داوا لە نێودەوڵەتی دەکەم داوا لە سەرۆکی ئەمریکا دەکەم کەوا دەڵێ سەد ساڵە کورد و تورک شەڕیانە ئەی بەڕێز تۆ کەوا خوێنی کورد دەڕژێ بۆ نایە سەر خەت کە دەزانی کورد داعشی لەناو برد کورد ئەو کەسە بوو کەوا جەنگاوەرێکە هەمیشە لەبیر ناکرێ. وا دەبینی لە ڕۆژئاوا ژنان و کچانی کورد چ شەڕێکی بەرخودان دەکەن. بەداخەوە لەوەتی کورد هەیە 2719 ساڵ لەو سەردەمەی کەیخوسرەو دەوڵەتی کوردی ڕاگەیاند بەداخەوە هەر دەرێن یەکگرتن هەر دەرێن یەکگرتن هەر دەرێن یەکگرتن بەڵام لە پێناو بەرژەوەندیە تاکەکان لە پێناو بەرژەوەندیە خودی خۆیەکان بەداخەوە لەو ساتەوە کورد هەر خۆرخۆر بووە ئامۆژگاری وەرنەگرتووە لە هەڵەکان پەندی وەرنەگرتووە بۆیە ئەمڕۆ زاڵمەکان بەو دەردەمان دەبەن خاکمان زێڕە خاکمان نەوتی سپی زێڕە خاکمان شاخەکانمان هەمووی ئاڵتونن بەداخەوە ئێمە هیچ کاتێک سوودمان لە سامانی نەتەوەی خۆمان نەبینەوە خاکمان بەرپرسەکانمان دەسەڵاتدارەکانمان لە 2719 ساڵەوە بەر لەوڕۆ فرۆشتویانە خۆمان خۆمان خواردووە بۆیە ئەمڕۆ زاڵمەکان پێمان دەوێرن لەبەرو ئێمە یەکگرتوو نین یەکڕیز نین لەوەتی هەینە هەدەین یەکگرتن بەڵام کورد هەتا یەک دەنگ نەبی یەک ڕەنگ نەبی یەک وشە نەبی قەت نابین بە هیچ ئاڵا پیرۆزەکەمان چوار ڕەنگە هەر چوار ڕەنگەکە یەک دڵ یەک گیان یەک هەڵوێست نەبن هەروا پەرتەوازە و هەرەسی خواردنی دوژمنانمان دەبین بەداخەوە.